ئەزانین وەرزی پاییز لە ئێستا و پلەکانی گەرما گۆڕانکاری گەورەی بەسەردا هاتوو، پلەکانی گەرما لە شار و ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان زۆر دابەزیوە بەراورد بە هەفتەی ڕابردوو، ئەم هەفتەیە چەندین پلە دابەزیوە و بە گوێرەی پێشبینیەکانی کەشوهەواش چاوەڕێ دەکرێتن لە چەند ڕۆژی داهاتووش یانی گۆڕانکاری زۆر ڕووبدات و باران لە بەشێک لە ناوچەکانی کوردستان بە تایبەت لە ناوچە شاخاویەکان و دوورە دەستەکان ببارێت. من بۆ ئەو بابەتە ئێستا میوانێکم لایە، دیلان ڕەشاد، وتەبێژی وەزارەتی گواستنەوە و گەیاندن، دەمەوێت زانیاری زیاتری لێ وەرگرم. کاک دیلان سوپاس بۆ ئەم دەرفەتە، ببورە تۆزێکیش ڕامەگرتی، ئەگەر پێمان بڵێن بەراورد بە هەفتەی ڕابردوو ئەم هەفتەیە گۆڕانکارییەکانی کەشوهەوا چۆن بووە، چەند پلەکانی گەرما دابەزیون؟ بەڵێ سڵاوتان لێبێ، بەیانیتان باش. وەکو هەموو لایەک دەزانن کە ئێمە لەگەڵ نزیک بوونەوە لە وەرزی پاییز و گۆڕانکاری بەسەر دابەزینی پلەکانی گەرما دێ و پلەکانی گەرما بە بەراورد لەگەڵ هەفتەی رابردوو چەند پلەیەک دابەزیوە. پێشبینی ئەوە دەکرێت لە ڕۆژانی داهاتووش دابەزینی پلەکانی گەرما چەند پلەیەک بێت، بە جۆرێک کە بەرزترین پلەی بەرزی پلەکانی گەرمی تۆمارکراو 34 پلە دەبێت و نزمترینیشی 29 دەبێتن و پێشبینی ئەوە دەکرێت بەیانی لەگەڵ ئەمڕۆ دوو پلەی تر دابەزێتن و لە کۆتایی هەفتەدا گۆڕانکارییەکان بە شێوەیەکی جیاواز بەرچاو دەبێت. زۆر باش کاک دیلان، پێشبینی ئەوە دەکەن لەم چەند ڕۆژە ڕەشەبا و خۆڵبارین لە بەشێک لە ناوچەکان بەهۆی هاتنی وەرزی پایز دروست بێت؟ بەڵێ، ئێمە لە مەرحەلەی ڕاگواستنی وەرزەکانین، بە دڵنیاییەوە خێرایی با زیاد دەکات و لە هەندێک شوێنیش بەهۆی ئەوەی کە ئاراستەی با و خێرایی با بەرزبوونەوەی تۆز و خۆڵ دروست دەبێتن، بەڵام حالەتەکە لەم چەند ڕۆژە با بڵێن لە سەنتەری پارێزگای هەولێر وەکو پێویست با بڵێن پێشبینی ناکرێت. لە شاری سلێمانی و دەوروبەری زیاتر خۆڵبارین و. بەڵێ لە زیاتر لە گەرمیان و هەڵەبجە پێشبینی بەرزبوونەوەی تۆز و خۆڵ دەکرێت بۆ ئەم چەند ڕۆژەی داهاتوو. پلەکانی گەرما چەند دابەزینە هەفتەی ڕابردوو بەرامبەر بەراورد بە. دابەزینی پلەکانی گەرما تەدریجیە، ڕۆژانە چەند پلەیەک دادەبەزی، بەڵام وەکو دەزانن بێجگە لە ڕووە زانستیەکەوە هاوڵاتی ئاسایش دەتوانێت هەستی پێ بکات و گۆڕانکاریەکان خێرا دەبن تا هەفتەی کۆتایی هەفتە و لە کۆتایی هەفتەدا پێشبینی ئەوە دەکرێت کە یەکەم بارانبارینی ئەمساڵ لە ناوچە شاخاویەکان دەست پێ بکات کە لە پێشبینی دەکرێت لە ڕۆژانی پێنجشەممە و هەینی بە گشتی لە ناوچە شاخاویەکان لە با بڵێن یەکەم بارانبارینی ئەمساڵ ببارێت. بە دڵنیاییەوە پێشبینی ئەوە دەکرێت کە ئەمساڵ بارانبارینی یەکەممان لە ڕۆژی پێنجشەممە و لە هەندێک شوێن لە ڕۆژی هەینی دروست بێت بە تایبەت لە ناوچە شاخاویەکان. واتە لەگەڵ هاتنی سەرەتای وەرزی پایز بارانبارینیش دەست پێ دەکات. بە دڵنیاییەوە بارانبارینەکە دەست پێ دەکات و کە کەشەکە بە تەواوەتی فێنک دەبێت. دەستی ئێوەش خۆش بێت. زۆر سوپاس. سوپاستان دەکەم. دیلان ڕەشاد، وتەبێژی وەزارەتی گواستنەوە و گەیاندن. بەڵێ ئاکام، ئەوەی جێ بیست بوون ئەو وتووێژە بوو، ئەو گۆڕانکاریانە بوو کە باسمان کرد لەبارەی گۆڕانکارییەکانی کەشوهەوا، وەکو وتەبێژی وەزارەتی گواستنەوە و گەیاندنیش ئاماژەی بەوەدا کە چاوەڕێ دەکرێت لە چەند ڕۆژی داهاتوو لە سەرەتای وەرزی پاییزیش لە ناوچە شاخاوییەکان یەکەم بارانبارین دەست پێ بکات و پلەکانی گەرماش گۆڕانکارییەکانی کەشوهەوا پلە بە پلە ڕۆژ بە ڕۆژ زیاتر بە گۆڕانکارییەکان لە شارەکانی هەرێمی کوردستان ببیندرێت. بەڵێ گەیلان لە هەولێر، سوپاس بۆ تۆ میوانەکەت.